سڵاوتان لێبێ بینەرانی ئازیز و خۆشەویست، من ئیبراهیم زیادم، پێ خۆشحاڵم جارێکی دیکەش بە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. ئێستا وردە وردە نزیک دەبینەوە لە کاتی یاری کۆتایی نێوان هەردوو هەڵبژاردەی ئەرجەنتین و فەڕەنسا. جا لە هەوادارانی وەرزش دەپرسم پێتان خۆشە کام هەڵبژاردە لە یاری کۆتاییدا سەرکەوتوو بێ و ئەنجامەکەی چۆن بێت؟ حەتمەن ئەو پرسیارە بۆ ئێوەی بینەریش بەجی دێڵم، لێتان دەپرسم دەتانەوێت، حەز دەکەن کام هەڵبژاردە سەرکەوتوو بێت و هەروەها مۆندیالی ئەمساڵ چۆن هەڵدەسەنگێنن؟ سەرۆکی فیفا دەڵێت مۆندیالی ئەمساڵ مۆندیالێکی تەواو جیاواز بوو لە چاو مۆندیالەکانی ڕابردوو لە ڕووی ڕێکخستنەوە، لە ڕووی ئامادەکارییەوە و هەروەها لە ڕووی داهاتیشەوە داهاتێکی زۆر باشی بۆ فیفا کۆکردۆتەوە و کۆمەڵێک قەتەر توانی کۆمەڵێک کەلتوری ئیسلامی بە وڵاتان بە دونیا بناسێنێت. بە گشتی من ئەمڕۆ لەسەر مۆندیال و یاری کۆتایی بەشێ لە هەواداران دەدوێنم با بزانم سەرنجی وان چیە ئێوەش بینەرمان بن. نەتیجەکمان پێ برێ کە پێشبینی بکەین. زۆر زەحمەتە وەڵا وەڵاهی زۆر زەحمەتە بەس بەڕای من 2-1 بۆ ئەرجەنتین. فەرەنسا هەڵبژاردەیەکی تۆکمەیە لە هەموو ڕووەکان، لە هێلی بەرگری، لە هێلی ناوەڕاست، لە هێلی پێشەوە، بەڵام بە عەکسەوە ئەرجەنتین نا، ئەرجەنتین بەڕای من بەس لە پێشەوە باشە. پێشبینیم ئەوەیە ئەرجەنتین کاسەکەی نەبا فەڕەنسا ببا. یاری کۆتایی بەڕای من فەڕەنسا دەباتەوە بە ئەنجامی 1-0 2-0. ئەرجەنتین ئەگەر سەیری پێکهاتەکەی بکەیت لە چاو زۆربەی هەڵبژاردە گەورەکان پێکهاتەکەی لاوازە بەڵام جەنگان یانی بۆ ئەم پاڵاوتێ جەنگان پێم وایە شایستە بوون بگەنە کۆتایی و پاڵاوتەکەش بن. وەڵا میسی و ئەرجەنتین بە جدی چونکە بە حەقیقەت زۆری بە وەرزش گەیاند لەگەڵ ئەوەشدا حەق وایە وەک دەرێن کاسیشی هەبێتن کاسێکی مۆندیال. سڵاو لێ بێت. سڵاو لە تۆش بەخێر بێی. ئەمساڵ سەیری یاریەکانی مۆندیالت کرد؟ حەتمەن بەڵێ. زۆر باشە با بزانم چ چێژێکت لێ وەرگرت لەگەڵ مۆندیالە چۆن بووی؟ بەخوای بەحام مۆندیالێکی خۆش بوو مۆندیالێکی باشمان بەڕێ کرد یاریەکان هەموو یاریەکان خۆش بوو خۆشی و ناخۆشی تێدا بوو لە هەموو هاندەرەک. زۆر باشە خۆشیەکانی تو لەو مۆندیالەی چ بوون تا ئێستا؟ خۆشیەکانی من ئەو خۆشیە نەبوو برام ئەو خۆشیە بوو چونکە هەڵبژاردەکەی من نەگەیشت بووە نیهاییەکانی کاسی عالەم مۆندیالی بەڵام خۆش بوو بینیمان فەریق یعنی مەغریب ئەم بە مەغریب زۆر دڵخۆش بووم فەریقێکی عەرەبی بوو فەریقێکی چاک بوون ڕوحیەتێکی باشیان هەبوو لەناو یاریگا بە مەغریب زۆر دڵخۆش بووم. مەغریب ئاستێکی باشی پێشکەش کرد. حەتمەن یەک تاکە تاکە هەڵبژاردەی عەرەبیە لە مۆندیال لە پاش جەزایر ساڵی 80 مەغریب تاکە هەڵبژاردە بوو لە عەرەبیەکان بتوانێ ئەو ئاستە باشە پێشکەش بکا. زۆر باشە بابزانم ئەو هەڵبژاردەی تو کامە بوو کە نەگەیشتە یاری کۆتایی؟ ئیتاڵیا بوو. ئیتاڵیا. بەڵێ. زۆر باشە. لە ئێستادا کە هەردوو هەڵبژاردەی فەڕەنسا و ئەرجەتین لە یاری کۆتایین، با بزانم پێشبینی تو بۆ سەرکەوتنی کامیانە؟ پێشبینی لەو یارییە زەحمەتە، بەڵام من بەلای فەڕەنسادا دەیگەڕێنمەوە. باشە یانی چی وای کردووە کە برەی فەڕەنسا سەرکەوتووە؟ تەماشای فەڕەنسای کەی، فەڕەنسا هەڵبژاردەیەکی تۆکمەیە لە هەموو ڕووەکان، لە هێلی بەرگری، لە هێلی ناوەڕاست، لە هێلی پێشەوە، بەڵام بە عەکسەوە ئەرجەنتین نا، ئەرجەنتین بەڕای من بەس لە پێشەوە باشە. لە هێلی پێشەوەی لە دواوە ناتوانێت ئەو بەرگریە بک بەڕێی من بەڵام فەڕەنسا زۆر بە ئاسانی دەتوانانی هێلی بەرگری ئەرجەنتین ببڕێ وا هەست دەکەم. باشە یاریەکە بە بڕوای تو چەند بە چەند کۆتایی دێت؟ زەحمەتە پرسیارەکە زۆر وەڵی ناتوانم بڵێم چەند بە چەند یعنی لەوانەیە فارقی یەک گۆڵ یان دوو گۆڵ زیاتر نابێ احتیمالیشە بستێتە لێدان یەکلاکەرەوە یعنی ناتوانم پێشبینیەکە بکەم بەڕاستی. بابزانم ئەمساڵ سەیری یاریەکانی مۆندیالت کرد؟ بەتاکید سەیری هەموو یاریەکانی مۆندیالم کردیە. مۆندیالی ئەمساڵی قەتەڕ جیاواز و بەڕاستی تام و چێژ تایبەتی خۆی هەبوو. جیاوازەکەی لە چیدا بوو؟ جیاوازەکەی لەوەیدا بوو سوپرایز زۆر تێدا بوو مۆندیالی قەتەڕ. پێشبینیشم کردبوو بیدایەتی مۆندیال گوتم مۆندیالی قەتەڕ مۆندیالێکی سوپرایزە بەڕاستی. کە بینیمان ئەو هەم هەڵبژاردەیە بەهێزە لە قۆناغەکان لە کۆمەڵەکان ماڵئاوایان کرد و هەندێک هەڵبژاردەی ئەفریقی عەرەبی کە تاوەکو چوارگۆشە زێڕینیش بەسەرکەتن ئەوە دڵخۆشکەر بوو بۆ هەڵبژاردەیەکی وەها لە بەڕاستی خۆشە لە بۆ مۆندیال. بابزانم هەڵبژاردە دڵخوازەکەی تو کام هەڵبژاردە بوو؟ هەڵبژاردە دڵخوازەکەی من بەداخەوە ماڵئاوایی کرد بەڕازیل و ئینگلتەرا بوو. بەخۆم پێشبینیم دەکرد ئینگلتەرا یان بەڕازیل تاوەکو یاری کۆتایی بچن بەڵام بەداخەوە. لە پێشبینی تودا نەبوو کە بەڕازیل ئاوا زوو ماڵئاوایی بکات؟ نا وەڵا قەت تەوقعی ئەوەم نەدەکرد بەڕازیل لەکە کڕواتیای لە قۆناغی هەشت ماڵئاوایی بکا بەڕاستی زۆرشم پێ ناخۆش بوو. زۆر باشە ئێستا کە یاری کۆتایی ماوە بابزانم پێشبینی چیە بۆ یاری کۆتایی؟ پێشبینیم ئەوەیە ئەرژەنتین کاسەکەی نەبا فەڕەنسا ببا چونکە ئەمە لە شوێنێکیەوە حەساسین ناو وەرزشینە هەندێک هاوڕێمانی مشکمان دەبەن بەڕاستی لە بە هەندێک حەز ناکەین ئەرژەنتین کاسەکەی ببا. باشە دەبینین زۆر جار بە بردنەوەی هەڵبژاردەیەک ئیتر خەڵک هەیە هاوڕێکەی خۆی کەسە نزیکەکانی لە خۆی زویر دەکات یعنی سەرکەوتنی یانەیەک هەڵبژاردەیەک ئەوە دێنێت. وەڵاهی بەداخەوە لەو شتەی زۆر زۆر ناچینە. ئەمن لە منداڵیەوە سەیری تۆپ پێ دەکەم بەخۆم هاندەری مانچستەر یونایتدم بەڕاستی تاوەکو ئێستا مناقەشەم لەگەڵ هیچ هاوڕێکم نەکردیە دڵی هیچ هاوڕێکم نەشکاندە لە تۆپانێ بەڕاستی تۆپ سەیری تۆپانی خۆم دەکەم و مناقەشە لەگەڵ کەسەکە ناکەم بەس لێرانە دەبتە جوون و تەشیرکردن و قسەی ناشین لەسەر تۆپانێ و سەر شتانە زۆر شتێکی ناشینە بەڕاستی. هەرچەندە هەڵبژاردەکەی تو ماڵاوایی کرد بەڵام کاتێ کە بەڕازیل سەردەکەوت چۆن خۆشیت دەردەبڕی؟ وەڵاهی ئەمن بەتەنیا سەیری تۆپانێ دەکەم بەڕاستی بەتەنیا تام و چێژێکی تری هەیە بەڕاستی حەز ناکەم لەگەڵ هاوڕێ و کەسە خزمەکان سەیری کەم بەتەنیا تەماشای دەکەم چونکە حەزم لێ تەواو تەرکیزم لەسەر یاریەکەی بی کە بە ئەو هەڵبژاردی منیش کە گۆڵی دەکرد یان بەسە دەکرد بەتەنیا ئاهەنگم دەگێڕا لە ماڵەوە. با بزانم وەکو گەنجێک ئەمساڵ سەیری یاریەکانی مۆندیالت کرد؟ بە دڵنیایەوە سەیری هەموو یاریەکانم کردووە. زۆر باشە لەگەڵ مۆندیالا چ تام و چێژێکت لە یاریەکان بینی؟ بەڕاستی ئەمساڵ مۆندیالی قەتەر مۆندیالێکی زۆر زۆر سەرکەوتوو بوو بەڕای من یعنی بەڕاستی تام لێوەگرتیە مۆندیالێکی سەرکەوتوو بوو. زۆر باشە لە مۆندیالا کام هەڵبژاردە دڵخوازی تووە؟ بە نسبەت خۆم بەڕازیل و پرتوگال بوو بەس بەداخەوە دەرکراون. هەردووکیان ماڵاواییان کرد. ئەرێ وەڵا بەداخەوە. زۆر باشە لە ئێستادا پێشبینیت بۆ یاری کۆتایی چییە؟ یاری کۆتایی بەڕای من فەڕەنسا دەباتەوە بە ئەنجامی 1-0 2-0 بەم شێوەیە دەبێت ان شاء اللە. زۆر باشە بۆچی هەڵبژاردەی فەڕەنسات هەڵبژارد کە بڵێی سەرکەوتوو دەبێت یانی لە ڕووی پێکهاتەوە یان هەر حەز دەکەی ئەو سەرکەوتوو بێ؟ وەڵا لە ڕووی پێکهاتەوە باشترە یاریزانەکانی زۆر سەرکەوتون لە یانە گەورەکان یاری دەکەن یاریزانەکانی هەر بەم لەبەر ئەوەیە یانی فەڕەنسا دەباتەوە. لە کاتی سەیرکردنی یاریەکان بە تەنها سەیر دەکەی لەگەڵ هاوڕێکانت سەیر دەکەی؟ وەڵا لە ماڵەوە هەموومان سەیر دەکەین. ئەرێ. باشە کاتێک کە دەتەوێ حەز دەکەی کە هەڵبژاردەیەک گۆڵ تۆمار کا چۆن خۆشیەکەی خۆت دەردەبڕی؟ وەڵایی هەستەکی زۆر خۆشم دەبێ و بە چەپڵە لێدان و ئەوانە تەشجیعیان دەکەین. زۆر باشە لە ماڵەوە یانی بە خێزان بە کاملی سەیری دەکەن وەنیە؟ هەمووتان لەدیار دادەنیشن؟ زۆر باشە یانی تامێکی جیاوازتری هەیە. تامەکی زۆر زۆر خۆشی هەیە خاسەن ئەم مۆندیالی قەتەڕە یانی مۆندیالێکی زۆر خۆشە سەرکەوتووە. مۆندیالی قەتەڕ چ تام و چێژێکی هەبوو؟ پێشەکی بەخێر بێن. مۆندیالێکی زۆر بەهێز بوو هەم لە ڕووی ئامادەکاری وڵاتی قەتەر هەمیش لە ڕووی کاتی یارییەکان کاتەکانی زۆر باش بوو بۆ ئێمە. زۆر باشە لە ڕابردوو سەیری یاری مۆندیالت کردووە؟ بەڵێ بە تەئکید. زۆر باشە جیاوازی ئەو مۆندیالە لەگەڵ مۆندیالی ڕابردوو لە چیدا دەبینی؟ پێم وایە لە ڕووی بەهێزی بتوڵەکەوە ئامادەکاری یارزانەکان بۆ هۆی لە ناوەندی مەوسم و یارزانەکان ئامادە بوون یاریەکان زۆربەی یاری بەهێز بوو هەروە بوونی چەند هەڵبژاردەیەک چاوەڕوان نەکراوێک لەوانە مەغرب. مەغریب زۆرێک لە خەڵکی دڵخۆش کرد تۆش بە سەرکەوتنی مەغریب دڵخۆش بووی؟ بە تاکید حەزم دەکرد سەرکەوێش بۆ یاری کۆتایش. زۆر باشە خۆت یانی هاندەری کام هەڵبژاردە بووی حەزت دەکرد کام هەڵبژاردە لە یاری کۆتایی یاری بکاتن؟ خۆم هاندەری هەڵبژاردەی بەرازیل بووم حەزم دەکرد بەڵام بەخت یاوەری نەبوو دەرکرا. زۆر باشە ئەی لە ئێستادا فەڕەنسا و ئەرژێتین حەز دەکەی کامەیان بتوڵەکە کاسەکە بەرز کاتەوە؟ حەز دەکەم ئەرجەنتین بیباتەوە. ئەرجەنتین باشە چی وای کردووە کە حەز بکەی ئەرجەنتین سەرکەوێت؟ ئەرجەنتین ئەگەر سەیری پێکهاتەکەی بکەی لە چاو زۆربەی هەڵبژاردە گەورەکان پێکهاتەکەی لاوازە بەڵام جەنگان یانی بۆ ئەم پاڵاوتێ جەنگان پێم وایە شایستە بوون بگەنە کۆتایی و پاڵاوتەکەش بن. زۆر باشە خۆ لەبەر خاتری میسی نیە. میسی لایەنەکە و بۆ لایەنەکەی تریش وەک پێم وتی جەنگانی یاریزانەکان بۆ بتوڵەکە یانی ئەو ڕۆحیەتە لە ئەرجەنتین هەبوو لەکەم هەڵبژاردە بوو بە تایبەتی کە گوتم پێکهاتەکەی وەکو فەرەنسا هۆڵەندا بەرازیل ئەمانە ئینگلتەرا وەکو ئەوانە نەبوو بەڵام جەنگان بۆ بتوڵەکە. زۆر باشە لە کاتی سەیرکردنی یارییەکان بە تەنها سەیر دەکەی لەگەڵ هاوڕێیانتا لەگەڵ ئەندامانی خێزانەکەتا؟ لەگەڵ ماڵەوە لەگە ئەندامانی خێزان سەیر دەکەم. زۆر باشە کاتێک دەبینی کە هەڵبژاردەیەک حەز دەکەی گۆڵ تۆمار بکات لە کاتی تۆمارکردنی گۆڵ چۆن ئاهەنگ دەگێڕی چۆن خۆشیەکانی خۆت دەردەبڕی؟ وەڵا شێوەیەکی ئاسایی بەهۆی ماڵەوە و دراوسێ و بە شێوەیەکی ئاسایی. زۆر باش خۆ لە ماڵەوە گلەیی لێ ناکەن؟ نا نا ئەو مانگە free یە بۆ هەموو شتێک free یە. سڵاو لێ بێت. بەخێربێن برا گەورە سەر هەردوو چاوم مەمنون سوپاس. با بزانم گەنجان زۆر سەیری یاری دەکەن تۆش سەیری یاریەکانی مۆندیال کردووە؟ بەتەئکید حەتمەن. زۆر باشە. بەڵێ ڕۆڵە. ئەو هەڵبژاردەی کە حەزت دەکرد بتوڵەکە ببا کاسەکە ببا کام هەڵبژاردە بوو؟ وەڵا میسی و ئەرجەنتین بە جدی چونکە بە حەقیقەت زۆری بە وەرزش گەیاند لەگەڵ ئەوەشدا حەق وایە وەک دەرێن کاسیشی هەبێتن کاسێکی مۆندیال. یانی ئێستا تۆ حەز دەکەی ئەم کاسە ئەم بتوڵەی ئەم جارە بۆ میسی بێت؟ بە تاکید ئەرێ وەڵا چونکە تەماشا دەکەین هەموومان چەندین باڵۆن دۆڕ و چەندین جوانی تۆپی پێی نیشاندا لەگە کریستیانۆ ڕۆناڵدۆ شان بە شان چەندین ساڵ وەرزشی زۆر جوان کرد ئێستاش وەکو دەبینی هەموو شتێکی کردووە تەنها مۆندیال و ئینشاڵڵا مۆندیالەکەش بەدەست دێنیت. زۆر باشە ئەم مۆندیالە چ تام و چێژێکی هەبوو؟ وەڵا تام و چێژی تایبەت بوو بە تایبەت لەو شتێک کە چاوەڕواننەکراو بوو زۆر ئێستا تەماشامان دەکرد مەغریب بە چ شتێکی قورسدا تێپەڕی کە لەولا پرتوگالی دەرکرد شتی چاوەڕوان نەکراو زۆر ڕوویدا بەڕاستی شتێکی زۆر زۆر نایاب لە مۆندیالی پێشتر زۆر خۆشتر بوو جدی. زۆر باشە ئەگەر ئەرجەنتین کاسەکەی نەبرد چ هەستێک لەلا دروست دەبێت؟ وەڵا حەتمەن زۆر زۆر ناخۆشە چونکە ئەمە بە خۆی هاندەری ئەرجەنتین و میسینە بە جدی بەس ئەگەر نەیشی برد ئیتر ئەوە تۆپی پێ تەمەشا دەکەین لەو لەمادا مەغریبە تا ئەو مەجموعەیە هات کە کەس حسابی بۆی نەکردبوو لێرەش ئەگەر کاسەکەی نەبرد دەبێت شتێکی ئاسایی بێت هەرچەندە ناخۆشە. سڵاو لێبی. سڵاو لە تۆش. چۆنی؟ باش. زۆر باشە. بابزانم سەیری مۆندیال دەکەی؟ حەز دەکەی کام هەڵبژاردە سەرکەوێ؟ فەڕەنسا. فەڕەنسا؟ دەتەوێت چەند بە چەند بباتەوە؟ 3-1. 3-1. دەتەوێت کێ گۆڵەکان تۆمار کا؟ کەریم بێنزیما. ئەو ناتوانێ؟ ئێمباپێ. دەتەوێت هاتریک تۆمار کا؟ بەڵێ. شایستەی میسیە بە دەرەجە یەک بەس ئەم بەخۆم حەزم لێیە فەڕەنسا بباتەوە ڕاستی. بەڕای من زۆر زۆر خۆشە مۆندیال ئەو جارە چونکە ئێستا فەریقی من لە فەیناڵە. بەڵێ. هاندەری کام هەڵبژاردەی؟ ئەرجەتین. گوتم بەڕازیل مامۆ ئەگە بەڕازیل بە دەمان گو بەڕازیل دەیباتەوە بەڵام بەڕازیل نیە ئەوی تری دەباتەوە لای مە ئاسایە. لای منیش ئەرجەنتین و فەرەنسا هیچ فەرقی نیە بەخۆم مشەجعی فەرەنسایم بەس فەرقی نیە کێهانیان بباتەوە. کو ئەوەی پێشبینیم فەرەنسا دەباتەوە فەرەنسا دەباتەوە. بۆخۆت هاندەری کام هەڵبژاردە بووی؟ هاندەری منتەخەبی هۆڵەندایمە. ئامادەکاریەکانی ئەمساڵی مۆندیالت پێ چۆن بوو؟ سەرەتا مۆندیالی قەتەر مۆندیالێکی سەرکەوتوو بوو، دەستکەوتێکی گەورەش بوو کە لە وڵاتێکی عەرەبی ڕۆی ئیسلامی بە من بەڕێوەچوونەکانی زۆر زۆر بەرەو پێشچوونێکی باشی بەخۆوە بینی. یانی خزمەتێکی بەرچاوی بە هەموو جیهان گەیاند. بەڵێ بەڵێ کەلتوری ئیسلامیشی بە جیهان ناسان هەر تۆپی پێ نەبوو یعنی زۆربەی زۆری وڵاتەکان بە ینی لە خۆت دەزانین بە نەوعێک تەمەشای ئیسلام دەکەن بەڵام زۆربەی زۆری ئەوانەی کە باوەڕیشان بە دینی ئیسلامی نەبوو ینی هاتنە قەناعەت کە ئیسلام دینێکی گەورەیە و چەند بەڕێز و چەند خۆشەویستن لە لای خەڵک زۆربەی زۆری لاعیبە بەناوبانگەکانیشمان دیتی کە ڕاو بۆچوونی جوانیان سەبارەت بە مۆندیالی قەتەر و لایەنی ئیسلامیش دەربڕی. تێڕوانینیان گۆڕابوو لەوەی کە ڕاگەیاندنە ئەوڕوپییەکان باسی ئیسلامیان بۆ دەکردن. بەڵێ بەڵێ یانی سەبارەت بۆ وەچی وام وت زۆربەی زۆری هەرە یاریزانەکان یانی باوەڕ بکە لەوانەیە زۆربەی زۆریشیان بووبن بە موسڵمان بوون بەس لەوانەیە لە بە وڵاتەکەیان نەتواننەوە بکەن بەس پاش ماوەی چکە زۆربەی زۆری ئەو شتانەش دێتە بەرچاومان. زۆر باشە ان شاء اللە هیواخوازین موسڵمان بوونێکی زۆر ببینین. دەپرسم ئەو هەڵبژاردەی کە حەزت دەکرد لە یاری کۆتایی بێ. کام هەڵبژاردە بوو؟ وەڵڵاهی خۆم بەڕازیل بووم. شتەکی چاوەڕان نەکراویش بوو چونکە کڕواتیا ئەو فەریقە نەبوو بەڕاستی لە کۆمەڵەش بە ینی بە زەحمەتێکی زۆر بەسەکە لە مەجموعەی بەلجیکا و ئەوانە بوو بەڵام ئیدیەوە تۆپی پێ ینی بەڕازیل ئەوەندەی لاعیبەکان لۆ نمایش و ئەوەی خۆیان هاتبوون بە ڕویەتەکی ئەوها گەمەیان لۆ بەڕازیل نەکرد گەنا بە نسبەت بەڕازیل کڕواتیا هەڵبژاردەیەکی یەکجار ئاسان بوو. بەڵام ئەوە ماڵئاوایی کرد بەڕازیل. ئەرێ وەڵا نارم تۆپانێ گەورەو بچوکینە چێ یاری بکا ئەو دەباتەوە. زۆر باشە ئێستا لە یاری کۆتایی نێوان ئەرجێتین و فەڕەنسا بابزانین حەز دەکەی کامیان نازناوەکە بەدەست بێنێت؟ وەڵاهی لۆ خۆی سەبارەت بە فەڕەنسا و ئەرجەنتین هەردوو هەڵبژاردە هەڵبژاردەی بەهێزن میسیش یعنی حەقی ئەو کاسەی هەیە یەک بەخۆم حەزم لێ فەڕەنسا بباتەوە ئا بەس عنی حەقەکی خۆی هەیە میسی ئەو کاسەی ببا چونکە هەموو شتەکی بردیە ئەبتالی بردە دەوری ئیسپانی بردە فەڕەنسی بردی عنی پێویست ناکەمە ڕق و قینە دەرببڕین وەڵا ئەوە میسی ئەوهایە و ئەوهایە شایستەی میسیە بە دەرەجە یەک بەس ئەم بەخۆم حەزم لێیە فەڕەنسا بباتەوە ڕاستی. میسیش هەر ئەمە دوایین مۆندیالە کە بتوانێت بەشداری بکات. بەڵێ دوایین مۆندیالێتی زەحمەتە بتوانێت چونکە تەمەن ڕێگا نادا زەحمەتە. زۆر باشە دەمەوێ پێشبینیەکم پێ بڵێ نەتیجەیەک لە کۆتایی چەند بە چەند بۆ فەڕەنسا دادەنێی؟ وەڵاهی بە نسبەتە من دەرێم ئەرجەنتین دەباتەوە ئەوجا بە لێدان یەکلاکەرەوە بی فەڕەنسا هەڵبژاردەکی زۆر زۆر بەهێزە چونکە سەرکردایەتی ئەو ئەرجەنتینە فەڕەنساش مێمباپیە کە یەک لە باشترین لاعیبەکانی جیهانە تاکو ئێستا ینی لە ئێستاوە دەست پێ بکە تا پێ هەتا 10 سالی کەش ئەو لاعیبەگە ئیسابە و شت نەبی لە قیمەیە بەس بەڕای من ینی بە بۆچینی من عین تەمەشای ئەوەکان دەکەم ئەرجەنتین پاڵەوانە. ئەرجەنتین باش کاتێک کە دەبینی ئەرجەنتین دەبێتە پاڵەوان چۆن خۆشیەکانی خۆت دەردەبڕی؟ وەڵاهی بە نسبەتە من ئەمن وەکی وام ودەم بەڕازیلم یعنی. بەڵام ئێستا کە حەز دەکەی ئەرجەنتین ببێتە پاڵەوان کە سەیری یاری کۆتاییش دەکەی حەتمەن حەز دەکەی هەڵبژاردەیەک کە براوە بێ و کاسەکەی ببا چۆن خۆشیەکانی خۆت دەردەبڕی لەو کاتەیا؟ بە قورعان بە نسبەتە من هەردوولا ئەحتیاجە بەس ئەمن وەکی وام ودە من حەزم لێیە زیاتر فەرەنسا ببیتێ بەس میسیش یعنی بەڕاستی زولمێکی گەورەیە کە ئەو مۆندیالە نەبا یعنی بەس ناتان برێم پێم خۆشە چکا وەک بەڕازیلیەکان دەرێ درۆ لەگە ناخ خۆمان دەکەین بەس ئەگە بشی با پیرۆزی بی شایستەیە. زۆر باشە بە کورتی دەمەوێت بزانم یان دەمەوێت لە تێڕوانی جەنابت وەگرم هەندێک کەس لە کاتی ئەوەی کە هەڵبژاردەیەک سەردەکەوێت کۆمەڵێک قسە دەردەبڕن کۆمەڵێک گوشە دەردەبڕن کە دەبێتە زویربوونی دۆست و ئازیزانیان یاریکردن یان یاری بە شێوەیەکی گشتی ئەوە دێنێت کە دۆست و ئازیزانی خۆت بڕەنجێنی؟ نا وەڵا وەڵا ئێستا من لەوانەیە پێم ناخۆش بی میسی بی ئا هەمان بۆچینی توم هەیە برادەرە یەعنی هەندەک لەگە ڕێزم یعنی جمهوری ئەرجەنتینیش جمهورێکی زۆری هەیە بەس بەڕاستیت پێ برێم عنی هەندێک هاندەری دەبینم لە بەوی حەزم لێ نەمیسی ببیتە پاڵەوان یعنی بەڕاستی ئوسلوبی نییە نازانی یعنی ئوسلوبی یعنی برادری خۆ لۆ زویر دەکەی لەسەر تۆپانێ کاکە حەزت لەوەیە لۆ خۆ لە مالێ تەمەشاکە مەیە دەرێ هەر ئەوەندەیە دێ برادەری خۆی ئەوە دەکا ینی زویر دەکا باوەڕکە ئێستا لەوانەیە بە هەزارەها کەس بلۆک کرابی لەسەر ئەو بۆچوونەی تو یعنی قسەکی ناشرین دەکا ئەوە دەنا لە باوە ڕق و قینەیە نەبی چکە یان دەڵێن ئەو مۆندیالە فرۆشا شتانە دوورە لە ڕاستیەوە متەخەب ئەرجەنتین لە گۆلچەوە لە جمورەوە بگرە هەموو بە یەک گیان و دەجەنگن لە پێناو نازناو لۆ میسی هەمووی تۆپانێ دەکەن لۆ میسی وڵاتەکەیان لەلایەک میسی بە دەرەجە یەک تۆپانەی لۆ دەکەن یانی تەمەشاکە لاعیب هەیە دیپاوڵ دەرێ هەردوو لاقی خۆم دەشکێنم تا نازناو بە یانی ئەوە هەموو خۆشەویستە لۆ میسی بەڕاستی میسی هەتا برێ لاعیبەکی دەرە بەس ئەمە هەموو بە ڕقوقینە چکە لەگەر ڕێزم یعنی کورد ئەو ڕقوقینە دەربێ نازانین تەمەشای تۆپانێ بکەین هەر هەموومان یانی زۆربەمان نیە ئەوە بدۆڕێ ئەوەیان دژایەتی کریستیانۆ دەکەین ئەمە هەتا 20 سالی کەگە خوا عمردا کریستیانۆ میسیەکمان لۆ پەیدا نابتەوە مەحاڵە و بە حەیاتی دووبارە بوونەوەیان نیە. دەپرسم هەڵسەنگاندنت بۆ مۆندیالی ئەمساڵ چۆنە؟ وەڵاهی مۆندیالی ئەمساڵ بەڕای من دوو ڕێ هەبوو لە بۆ هەندێکیان خۆش بوو لەبەرئەوەی نزیک بوو لە مە هەم لە ئاسیای بوو خەڵک زۆر سەردانی کردن و یاریەکان یاریزانەکانیان لە پێش چاوی خۆیان یعنی بینیان بە سەرەکیش لۆ من ناخۆش بوو بەرێ من هەندەری بەڕازیل بووم. کراوە دەرەوە و لەبەر هەندێ. بەڕازی ماڵئاوایی کرد. بەڵێ بەڵێ ئەرێ وەڵا. زۆر باشە. چ هەستەکت هەبوو کاتێک بینیت ئەوە ماڵئاوایی کرد بەڕازیل؟ باوەڕکە پاش گەمەش هەستم نەدەکرد کە ماڵئاوای کردیە. یانی پاش گەمەش کە دۆڕاندی هەستم نەکرد ماڵئاوای کردیە. زۆر دڵگران بووی؟ زۆرش بەڵێ. هەست دەکەم ئێستا کە باسی بەڕازیلت بۆ دەکەم دڵگرانیت پێوە دیارە. بەڵێ زۆریش. تاکە هەڵبژاردە بوو یانی ئەوە کارەسات بوو بەڕاستی. کارەسات بوو. بەڵێ کارەساتێکی گەورە بوو. هەڵبژاردەی بەڕازیل دامان نابوو جامەکە ببا. نا وەڵڵاهی ئەوە. باشە بە بڕوای تو کە هەڵبژاردەیەکی هاندەرێکی سەرسەختی هەڵبژاردەی بەڕازیلی چی وای کرد کە بەڕازیل سەرکەوتوو نەبێت؟ وەڵڵاهی ئەمن لەوەی ڕادەبینم ڕۆح گەورەی یاریزانەکان بوو یعنی یعنی بە تەکەوڕێکی زۆرەوە داهاتن ناو یاریگا و وا هەستیان دەکرد نەتجەکەیان مسۆگەر کردی و یاریەکەیان بردتەوە لەبەرەوەی بوو. باشە ئێستاکە و تەنها یاری کۆتایی لەسەر یاری کۆتایی دەدوێین دەڵێین بە بڕوای تو کام هەڵبژاردە نازناوەکە بەدەست دێنێت؟ وەڵاهی بەڕای من فەرەنسا باشترە لە ئەرجەنتین و ئەرجەنتینیش باشە بەڵام ڕتمی فەرەنسای فەرقی هەیە فەرەنسا یاری سەریع دەکاتن ئەرجەنتینیش فەریقەکی خراپ نییە بەس هیوادارم ئەرجەنتین بباتەوە بەس بەڕای من فەرەنسا باشتر دەبی. ئێستا لە بۆ یاری کۆتایی حەز دەکەی کامیان کاسەکە بباتن؟ وەڵای ئیشاڵا ئەرجەنتین دەبا. ئەرجەنتین دەبا. بەڵێ. باشە بۆچی حەز دەکەی ئەرجەنتین بیبا؟ لەبەرئەوەی لیۆنێل مێسی ئاخر مۆندیالێتی و حەز دەکەین یانی ئەو مۆندیالە لە بۆ وی بیتن. لە بە خاتری میسی. بەڵێ لە بە خاتری میسی. ئەو مۆندیالە لە بۆ وی بیتن و لە بە خاتری میسیش. باشە نەتیجەکمان پێ بدە کە پێشبینی بکەی. زۆر زەحمەتە وەڵا. وەڵاهی زۆر زەحمەتە بەس بەڕای من 2-1 بۆ ئەرجەنتین. بەڕای من زۆر زۆر خۆشە مۆندیال ئەو جارە چونکە ئێستا فەریقی من لە final ە. لە final ە. بەڵێ. هاندەری کام هەڵبژاردەی؟ ئەرجەتین. ئەرجەنتین. بەڵێ. یان کەواتە حەزیش دەکەی کاسەکە بەدەست بێنێت ئەمساڵ؟ حەتمەن ئەدی کو چاوەڕێی ئەو خەونەی نەبێت ئەدی ئینشاڵڵا هەر ئەومان دەوێتن. ئینشاڵڵا. ئەگەر ئەرجەنتین کاسەکەی نەبرد سەرکەوتوو نەبوو هەستی تۆ ئەو کاتە چۆنە؟ ئەمن نەبوومە جمهوری ئەرجەنتین لە بۆی کە بەس مۆندیالی بان واز لە منتەخەبەکەم بینم ئەم لە 98ەوە 96ەوە جمهوری ئەرجەنتینم لەو کاتەوە چاوەڕێ نازناوە چین چاوەڕێ مۆندیالە چین ئێستا زۆر تامەزرۆن هەر زۆر زۆر خەونە خەونە بێ دیت شەڵە تاو دەتانەوێت چەند بە چەند یاریەکە ببەنەوە؟ پێشبینیت بۆ یاری کۆتایی چۆنە؟ بەخوا ئەو یارە قورسە وەکو یارەکانی کەنە پێشبینی بدرێ یارە قورس دایم پێشبینی زەحمەتە زۆر زۆر قورسانی ناتانم پێشبینی یارەکە بدەم. پێشبینیەکمان پێ بڵێ یانی دەتەوێت بە نەتیجەی چەند ئەرجێتین کاسەکە ببات؟ بەخوای بەڕای من یانی بە ئەوەی من بی ئەرجەتین مهم سەرکەوتنە بباتەوە جا ئەگەر یەک بە هیچ بی دوو بە هیچ بی پێنج پەنالتی بی مهم کاسەکەیە. یان حەز ناکەی میسی گۆڵ تۆمار کا؟ حەتمەن حەز دەکەم متەئکدیش بە گۆڵ تۆمار دەکەم میسی چونکە مێسی ئێستا ڕوحێتێکی بەرزی یانی تاو عەودالی ئەو مۆندیالەیە دەبێ بشی بە هەموو قوتی خۆی لەو یاریە سەرف کاتن نابێ ڕاوەستی چکۆ ئاخیر مۆندیالێتی بەڕای من تاوا کۆتایتی. دەمەوێت بزانم هەڵسەنگاندنت بۆ مۆندیالی ئەمجارە چۆنە؟ بەڕاستی مۆندیالێکی زۆر خۆشە تاکە مۆندیالە تا ئێستا کە پێشکەوتووە لە هەموو مۆندیالەکان خۆشترە تا ئێستا بە نسبەت نەتیجەکەش. نەتیجەی کۆتایی لە نێوان فەڕەنسا و ئەرجەنتین دەتەوێ کام هەڵبژاردە سەرکەوێت؟ وەڵایی بە ڕەئی خۆم ئەگەر فەڕەنسا لاعبەکانی ئەوها لە social media ڕاست برن یعنی ئەگەر لاعبەکان مساب نەبینە پێنج لاعبی على اساس مسابقە ئەوان مساب نەبن بە ڕەئی خۆم 4-2 دەباتەوە فەڕەنسا ئا بەس ئەگەر لاعبەکان مسابن ئەو فەرقەشکەیە احتمالی تعادلی هەیە بە یاری بەس بە پێنج پەنارتیش نازانم وەڵاوی. باشە چۆن چێژ لە یاریەکان بینی با بزانم ئەمساڵ چۆن چێژ لە یاریەکان بینی؟ یاریەکان زۆر خۆش بوو بەڕاستی بەس هەندێک غەڵەتیشی تێدا هەبوو یعنی ئەوجە نازانم غەڵەتەکان لەلایەن حەکەمەکانەوە زۆر غەڵەتی تێدا هەبوو بەڕاستی هەندێک تێدا هەبوو یعنی لە ڕووی پەنارتی و شتانە VAR یان دووبارەی نەدەکردەوە VAR ەکان یعنی چەند تەماشەش دەکەین VAR هەتا ئێستا دووبارەی نەکردەوە هەندێک پەنارتی هەیە لای منیش ئەرجنتین و فەڕەنسا هیچ فەرقی نیە بەخۆم مشەجعی فەڕەنسا ئێمە بەس فەرقی نیە جیهانیان باتەوە. یاری کۆتایی لە کوێ سەیر دەکەی لە ماڵەوە لەگەڵ هاوڕێیانت؟ وەڵا لەگەڵ هاوڕێیانم لە لە یاریگای هەژدەی شوبات لە قادسیە گەڕەکی کوێستان. لەوێ غورفەکمان هەیە لێ نەرە حەرەسم ئەوجا تەماشای یاریەکەی دەکەین هەموو جەماعەت لێ خڕ دەبینەوە. زۆر باشە کاتێک کە فەڕەنسا گۆڵ تۆمار دەکات کە هەڵبژاردەی دڵخوازی تۆیە چۆن خۆشی خۆت دەردەبڕی؟ وەڵایی زۆر تەماشە مۆندیالم کردی ئەو سارە یعنی پێشتر زۆر ئەوە ئەوەم دەکرد پێم خۆش بەس ئێستاکە پێم اعتیادە بدۆڕێ باتەوە چونکە زۆر تەماشە مۆندیالم کردیە تقریبا چار مۆندیالم تەماشە کردیە تا ئێستا لێ ڕاتینە. مۆندیالی ئەمجارە هەڵسەنگاندنت بۆ مۆندیال چۆنە؟ مۆندیالێکی چۆنی دەبینی؟ بەڵێ پێشەکی بەخێرهاتنتان دەکەم. تەبعەن لە ڕووی ڕێکخستنەوە بەڕاستی مۆندیالەکی زۆر زۆر سەرکەوتوو بوو. یانی ئەو شتەی ئێستا کە با بڵێین لە قەتەر کرایە لە هیچ کاس عالەمەکانی کە نەکرایە بەڕاستی یانی خەڵکانی خەڵکی هەولێری با بڵێن برادەران زۆر لەوێ بوون و ئیعلامی زۆر باسی دەکا شتێکی زۆر زۆر سەرکەوتوو بووە. جیاواز بوو لە مۆندیالەکانی ڕابردوو. حەتمەن حەتمەن زۆر زۆر جیاواز بوو یانی ئەو شتانەی لەوێ کرایە لە مۆندیالەکانی کە نەکرایە بۆ یەکەم جارە لەوێ بکرێت. زۆر باشە با بزانم هەتا ئێستاکە چۆن چێژ لە یاریەکان بینیوە؟ بەڵێ حەتمەن هەموو یاریەکانمان سەری کردووە بەڕاستی یاری زۆر زۆر خۆش و بە چێژ بوون با بڵێین مفاجئاتی زۆر تێدا بوو یانی فەریقی وا هەبوو تەوەقع نەدەکرا بگاتە مەرحەلەی هەندێک مەراحل با بلێن گەیشتە مەرحەلەکان و. بە نموونە مەغریب. مەغریب مەغریب فەریقی چاکە ئەمە ئەفریقیەکان با پێ بڵێم یانی ساڵانە ئەمە ئەومان هەیە بینیتمان وەکو تونسی وەکو مەغریبی وەکو جەزائیری وەکو مسری ئەوانە بەردەوام دەگەنە نهاییاتی کاس عالەم فەریقیان چاکە لەبەرئەوەی یاریزانەکانیان هەموو لە ئەوروپانە کاکە. زۆر باشە با بزانم پێشبینیت بۆ یاری کۆتایی. چۆنە کام هەڵبژاردە پێت وایە دەتوانێت کاسەکە ببات و سەرکەوتوو بێت؟ بزانە شتەک هەیە ئەمە زۆر جار لێرکانە لە برادەران وەکو پێشبینی پێشبینیمان داناوە زۆر جار وا دەرنەچووە ئەمە یەک شت دەلێم هەموو جارێ دەلێم لە یارییەکان سەیری کە بزانە کێ فرسەک غەڵەتەک فەریقی مقابل کردیتی یان فرسەکی لۆ ڕەکەتی گۆڵی کردیە فەریقی بەرامبەری پێی نەکرایە گۆڵ بکا یەعنی هیچ یاریەک ئەوە نییە ئەو فەریقە بەقوەتە دەباتەوە لۆ فەریقە هیچ ئەوە نەبووە فەریقی زۆر زۆر بەقوەت هەبووە غەڵەتی کردیە بە غەڵەتەکە هاتیتە دەرێ فەریقی مقابلی گۆڵی کردی ئەویش کە گۆڵی پێ نەکرایتەوە تەوقع ناکە بەسم وەکو وەکو ئەوەی پێشبینیم فەرەنسا دەباتەوە فەرەنسا دەباتەوە. بۆ خۆت هاندەری کام هەڵبژاردە بووی؟ هاندەری منتەخەبی هۆڵەندایمە لە 74ەوە مناڵم بە بیرم دێ یاری نیهایی 74 هۆڵندا و ئەڵمانیە 2-1 دۆڕاندیان لەو هەنگینەوە هۆڵندام خۆش دەوێ. مامۆستا هەموو پێشبینی کردنەکان جار وایە وەکو خۆت دەڵێی ڕاست دەرەچێت جار وایە وا دەرناچێت بەڵام خۆشە با بزانین هەر دەمانەوێت نەتیجەکمان پێ برێی چەند بە چەند بۆ فەڕەنسا دادەنێی؟ ئەم بە حسابی خۆم 3-1 لۆ فەڕەنسای دادەنێم. سڵاو لێ بێ مامۆستا. سڵاو لێ بەڕێزتان. دەمەوێ بزانم هەڵسەنگاندن بۆ مۆندیالی ئەمجارە چۆنە؟ ئەگەر باسی مۆندیال بکەین سەرەتا بە ناوی خوای گەورە میهرەبان لە ڕووی ڕێکخستنەوە تا ئێستا مۆندیال بە قسەی سەرۆکی یەکێتی تۆپی جیهانی فیفا کە دەرێ باشترین ڕێکخستن هەبووە لە مۆندیالەکانی هەموو مێژووی مۆندیالی جیهان کەوا ئەم مۆندیالە لە هەمووی لە ڕووی ڕێکخستنەوە لە سەرووی هەموویان بووە هەتا باسی داهاتی کرد داهاتێکی زۆر هات 7 ملیار و نیو دۆلاری داهاتی ئەو مۆندیالەی بووە لە ڕووی ئاسانکاری یەکەم وڵاتە بتانی ئاسانکاری بکە ئەوەی کە جێی سەرنج بوو کەوا لە یاریەک لۆ یاریەک دەتوانی بە نیو سەعات تا سێ چارێک لە یاریگاکە بگۆزرێتەوە بۆ یاریگا زۆر جار دەماندی سەرۆکی یەکێتی تۆپی ئینفانتینۆ لە یاریەک بووە لە game ەک لە game ی دووەم هاتە یاری یاخود لە یاریش تەواو کرد هاتە یاریەچکە ئەوەش هەموو ئاسانکاری بە ئەوانەی لە دوای ئەو مۆندیالە زەحمەتە وڵاتێک بتوانێت بەو شێوەیە مۆندیال ڕێک بخاتن. خۆت حەزت دەکرد کام هەڵبژاردە سەرکەوێ هاندەری کام هەڵبژاردە بووی؟ بەڕاستی ئەمن هەر لە منداڵیەوە تا ئێستا ئەوەی کە هاتینە ناو وەرزش حەزم کرد بەڕازیل بی بەڕاستی بەڕام بەڕازیل بەداخەوە لەو سەر چێشەیە کردیان و بێمنەتیەکەی کە لە یاری تۆپ پێ بێمنەتی نییە و گەورە و بچووکی نییە هۆکارەکەی دیار و یاریزانەکان کە هاتنە ناو یاریگاش وەک برین یاریەکەیان لەگەڵ کڕواتیا بە هەند وەرنەگر بۆ ئەو ئەنجامەکەی بوو دۆڕاندیان. یانی هۆکاری سەرەکی بە بڕوای تو دۆڕانی بەڕازیل بێمنەتی بوو؟ بێمنەتی بوو لە خۆبایی بوون و دوایش بەڕاستی نیمار خزمەتی ئەو هەڵبژاردەی نەکە وەک یاریزەکانی پاپی و میسی و ئەوانە نەبوو کە خزمەتی وڵاتەکەی خۆیان کرد ئەو بە پێچەوانە خزمەتی وڵاتی خۆی نەکرد. بۆ یاری کۆتایی لە نێوان فەڕەنسا و ئەرجەنتین پێت وایە کام هەڵبژاردە بەهێزترە و دەتوانێ نازناوەکە بەدەست بێنێ؟ ئەگەر تەماشای هەردوو هەڵبژاردە بکەیت چ هەڵبژاردەی فەڕەنسا چ ئەرجەنتین هەردووک مێژوویەکی پرشنگداریان هەیە لەمێژ دوو ئەستێرەی بەناوبانگ لەو یاریە دەبینرێ ئەویش میسی و ئیمپاپیە ئەوە هەردووکیان یەکەم شت هەردووکیان پێنج گۆڵیان هەیە هەوڵ دەدەن کێ گۆڵێک بکات ببتە گۆڵکاری مۆندیال ئەوەش کە گرینگە بۆ ئەوەی بۆ ئەوەی مێژووک بۆ خۆی تۆمار دەکات یاریەکە تا ڕادەیەک دەتانم ئەنجامەکەی وها زۆر نابیتن وە جیاوازی گۆڵێک تەواو دەبیتن ئەوجا کێ دەیباتەوە ئەوە علم عند الله وەچ گوتەنی. زۆر باشە. خوای گەورە دەزانێ کام هەڵبژاردە سەرکەوتوو دەبێت، بەڵام پێشبینی تو وەکو پێشبینی حەز دەکەی چەند بە چەند یاریەکە کۆتایی بێ و لە بەرژەوەندی کامیان بێ؟ تەبعەن چەند گۆڵی تێدابی خۆشەکەی لەوەیە تۆ پێ بە گۆڵ خۆشە چەند گۆڵی تێدابی ئەو خۆشتر دێ بەڵام وەک گوتم بە گۆڵێک چ بۆ ئەرجەنتین چ بۆ فەرەنسا هەر جیاوازی گۆڵێک تەواو دەبیتن. یانی لات ئاساییە هەر کامیان سەرکەوێ؟ ئاساییە گوتم بەڕازیل مامۆ ئەگە بەڕازیل بە دەمان گوت بەڕازیل دەیباتەوە بەڵام بەڕازیل نیە ئەوی تری دەباتەوە لای من ئاساییە. زۆر باشە مامۆستا جیا لەوەش زۆر جار دەبینین بەهۆی خۆشی دەربڕین بێ بەهۆی سەرکەوتنی هەڵبژاردەیەک بێ دەبینین خەڵکانەکان لە یەکتری توڕە دەبن لە یەکتری زویر دەبن قسە بە یەکتری دەرێن ئایا یاریکردن بەدەستهێنانی نازناو ئەوە دێنێ دڵی ئازیزان و خۆشەویستانمان لە خۆمان بڕەنجێنین؟ تەبعەن بە پێچەوانە ناوەڵڵاهی لە ئەوەی تۆزێک ڕۆشنبیری وەرزشی هەبێتن ناکرێ لەسەر دۆڕاندن و بردنەوەیەک دڵی برادەرێکی خۆم ڕەنگە 30 ساڵە پێکرا هاوڕێینە و یاخود دراوسێیەکی یاخود پێکرا لە قوتابخانە بوونە تا گەیشتە ئەو تەمەنێکمە پێکەوە ڕێت وەڵا ئەگە بەڕازیل بات یان بەڕا هۆڵەندەی بات یان ئەرجەنتین یان فەرەنسا یەک نا هەر خۆشەکەی ئەو دەمێک کە یاریەکە تەواو بوو تەواو لە کاتی یاری تۆ سەربەستی هانی چێت دەی و پێت خۆشە ئەو تیپەی کە تۆ خۆش دەوی بیباتەوە بەڵام نەکاتە ئەوەی کە گرژی لێ دروست بی نەکاتە ئەوەی کە حادزی لێ دروست بیت تکا ئەوەندە ناینێت. زۆر جار ئێمە دەڵێین کە خەڵک زویر دەبێت دەڵێ کاکە بە ڕۆحی ڕیازی وەریگرە. ئەوجا ڕیازی ئەگەر بە ڕۆحی ڕیازی وەرنەگری دەوی چێ کارەساتەکە لێرەیە ئیشاڵڵا کەس ئەو بیر لەوە ناکاتەوە ئەو توندوتیژی ئەو گرژیە بمینێت و ئەوەی بیباتەوە دەبی پیرۆزبای لێ بکەیت ئەوە ڕۆحی ڕیازەکەیە تۆ بردتەوە من پیرۆزبای لێ دەکەم من بردمەوە دەبی تۆ پیرۆزبای لێم بکەیت. زۆر باش بابزانم سەیری یاریەکانی مۆندیالت کردووە؟ طبعا پێشەکی بەخێرهاتنتان دەکەین طبعا ئەم مۆندیالە باشی مۆندیال طبعا مفاجاتی زۆر بوو فەریقەکانی گەورە دەرچوون بەداخەوە دەبینم ئێستا یاری کۆتایی یاری کۆتایی هەموو تەوقعات دەچی دەبوو ئەرجنتین کە کەسە عالم بینی زۆربەی برادەرەکان دەرێن فەرەنسا دەرێن ئەمش دەرێن ئەو ساڵە ئەرجنتین هەری دەکرێتەوە. حەز دەکەی ئەرجنتین چەند بە چەند کاسەکە ببا؟ بەخوای تەوقعاتم دوم دوو بە یەکم دانایە تەبعەن حەزیش دەکەم ئەرجنتین ئەو کاسەی بینی حتا تابت بی کە ئاستی فەریقی ئەرجنتین زۆر بەقوت بە لە کەسانە فەریقێکی منافسە مستەهلە کاسەکەشی بینی تەبعەن فەرەنسەش پێستیان پێ ناکەین لێن احتمالە مەرکەزی دووەمی بینی پێشەکە بەخێرهاتنی گەورەتان دەکەین ئومێدمانە هەر سەرکەوتوو بن. دەست خۆش. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی بینیتان سەرنج و بۆچونی بەشێ لە هەوادارانی وەرزشی بوو سەرنجی خۆیان خستە ڕوو لە ڕێگای مایکی پەیامەوە پێش بینی خۆیان دواجار یاری کۆتایی دێت هەڵبژاردەیەک سەردەکەوێت گرینگ ئەوەیە ئێمە دڵی ئازیزان و خۆشەویستانمان نەڕەنجێنین لە خۆمانیان زویر نەکەین لە کوردەواریشدا هەموو جارێ قسەیەک هەیە دەڵێ کاکە بە ڕۆحێکی ڕیازی وەریگرە شتیانی بە شتێکی ئاسایی وەریگرە کەس لە خۆت مەڕەنجێنە منیش وەکو پێشکەشکارێک یانی پێم خۆشە پێشبینی خۆم دەرببڕم و حەز دەکەم هەڵبژاردەیەک سەرکەوتوو بێت کە ئەم کاسە بەرز کاتەوە و نازناوەکە بەدەست بێنێ ئەویش هەڵبژاردەی ئەرژەنتینە دەمەوێت بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک سەرکەوتن بەدەست بێنێت و لیۆنێل میسی نازناوەکە بەرز کاتەوە. تا پرۆگرامێکی دیکە متان بەخوای گەورە دەسپێرم هەر شاد و کامەران بن خواتان لەگەڵ.